بۆ دەگوازینەوە و ئێستاش ئازاد ئۆمەراوەیی لە سۆرانەوە لەگەڵمانە و زانیاریەکانی ئەم ڕۆژانەی جەژنی قوربانمان بۆ دەگوازێتەوە و دەپرسین ئاخۆ زانیاریەکان لای ئەو چین و هاوڵاتیان چۆن سونەتی قوربانی ئەنجام دەدەن. ئازاد سڵاو لێ بێت و ئەم کاتت باش. بەڵێ سڵاو لە ئێوە و لە بینەرانی بەڕێزیش سڵاویان لێ بێت و جەژنی ئێوە و بینەرانی بەڕێزیش پیرۆز بێتن هەموو کاتێکتان لە خۆشی و جەژندا بێتن. من لە ناحیەی خەلیفانم لە سۆران. زۆر باشە کاک ئازاد دووبارە جەژنی تۆش پیرۆز بێت مەراسیمی قوربانیکردن ئەمڕۆ چۆن بەڕێوە دەچێت پێم وابێت لە پشتەوە موسڵمانان خەریکی قوربانیکردنن. بەڵێ دیارە زیندووکردنەوەی سوننەتی قوربانی لە دەڤەرەکە بەردەوامی هەیە لە دوێنێوە هاوڵاتیان بە گەرموگوڕی لە جەژنی قوربانی پیرۆزدا سوننەتی قوربانی سوننەتی گەورەی باپیرە گەورەمان ئیبراهیم پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ زیندوو ئەکەنەوە. ئێستا من لە ناحیەی خەلیفانم، دیارە لەوێ دەزگای خێرخوازی بەخشین نووسینگەی خەلیفان لە ئێستادا سەرقاڵی ئەنجامدانی قوربانی لە ئێستادا دیارە لێرانە چەند سەر ئاژەڵێکیان سەر بڕیوە و گۆشتەکەی سەرقاڵی ئەوەن کەوا بیچێشن و دواتر بەسەر هەژاران و کەمدەراماتان لە ناحیەی خەلیفان دابەشی بکەن. من کاک یاسین بەرپرسی نووسینگەی خەلیفان وەرەگرم. کاک یاسین سڵاوت لێبێتن، ئەگەر بۆمان باس لە چۆنیەتی بەڕێوەچوونی پرۆسەی قوربانیکردن بکەی لە ناحیەی خەلیفان، ئێوە وەکو دەزگای بەخشین چەند سەر ئاژەڵتان کردووەتە قوربانی ئەمڕۆ؟ بسم اللە الرحمن الرحیم سەرەتا بە بۆنەی هاتنە جێژنی قوربانی پیرۆز جێژنە پیرۆزە لە هەموو مسلمانانی جیهان و مسلمانانی کوردستان تایبەتتر تۆڕی میدیای کۆمەڵ و پەیامنێرانی پەیام ئێمە ئەمڕۆ وەکو دەزگای خێرخوازی بەخشین نووسینگەی خەلیفان هەستاین بە ئەنجامدانی زیندووکردنەوەی سوننەتی قوربانی ئێمە ئەمڕۆ لە نووسینگەی خەلیفان دا دا سەر حیوانی گچکە واتە مەڕ و بزنمان سەربڕی دوو حیوانی گەورە واتە دوو جوانەگامان سەربڕی جێگای خۆیەتی لێرەوە دەستخۆشی لە خێرخوازان و خواپێداوان بکەم کە هەر هەمیشە پاڵپشتی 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 ئێمە بوون خوای گەورە بەرەکەتیان بێخێتە ڕزق و ڕۆزی دوا کاک یاسین زۆر جار باس لەوە کرد بە تایبەتی لە دابەشکردنی قوربانی ئێوە ئەو خەڵکانە چێن کە قوربانیەکەی بەسەر دابەشەکەن؟ ئێمە ئەو خەڵکانە کە بەسەر دابەش دەکەین پێشتر لای خۆمان ناونووس کردینە کۆمەڵە کۆمەڵە خەڵکی فەقیر و هەژار و خاوەن پێداویستی تایبەتن لە ئێستاوە خەریکی وردکردنین و بۆ هەر حایلەیەکی دوو کیلۆ گۆشتی پێ دەدەین. زۆر سپاس دەکەین زۆر سپاس بۆ زانیاریەکانت. بەڵێ کاک دانیار جیاواز لە ئەنجامدانی قوربانی ئەمەوێت چەند زانیاریەک لە سنووری سۆران بخەمە ڕوو سەبارەت بە زانیاریەکانی ڕۆژ دیارە سەبارەت بە گەشت و گوزار بە تایبەتی لە ڕۆژانی جەژنە گەشت و گوزار هاوڵاتیەکی زۆر ڕوو لە دەڤەری سۆرانەکەن بە هەر چوار قەزاکەیەوە بە حکومەوەی کە ناوچەیەکی فێنکە گەشتیاران زیاتر لە ناوەخۆی هەرێمی کوردستان و لە خواروو ناوەڕاستی عێراق دێنە ئەم ناوچەیە و ڕۆژانی جەژنیان لەم ناوچەیە بەسەرەبن بەپێی ئەو ئامارانەی ئێمە لە گەشت و گوزاری سۆران وەرمان گرتووە دوێنێ 15000 گەشتیار هاتۆتە دەڤەری سۆران بەڵام دیارە زۆربەی ئەو گەشتیارانەی کە هاتوون دوێنێ گەشتیاری عەڕەب بوون لە خواروو ناوەڕاستی عێراقەوە هاتوونەتە ئەم ناوچەیە پێشبینی ئەکرێتن ژمارەی گەشتیار بەرەو بەرزبوونەوە بڕواتن لە ئەمڕۆ ڕۆژانی داهاتوو بەپێی ئەو ئامارانەی ئەو زانیاریانەی ئێمە لە گەشت و گوزاری سۆران وەرمان گرتووە ئەوان پێشبینی ئەوەکەن ئەمڕۆ بۆ 25 هەزار گەشتیار بەرز ببێتەوە. ئەوەی تێبینی ئەکرێتن هاوڵاتیان پێویستە بە تایبەتی ئەوانەی گەشت دەکەن بۆ ئەم ناوچانە بە حوکمی ئەوەی ئەم ناوچانە ڕووباری زۆریان لێ و ڕووبارەکان لێژن بۆ ئەوە گونجاو نین کەوا هاوڵاتیان مەلەی تێدا بکەن بەداخەوە دوێنێش هاوڵاتیەک لە ڕووباری ڕێزان لە سنووری قەزای مێرگەسۆر کەوا هاوڵاتیەکی هیندستانی بوو بۆ گەشت و سەیران هات بۆ ئەم ناوچەیە بەداخەوە چووە مەلەی کردووە لە کاتی مەلەکردن لە نێو ڕووبار خنکاوە ئامارەکانی خنکان ڕۆژ بە ڕۆژ بەرەو بەرزبوونەوە ئەڕۆن بەهۆی ناشارەزایی هاوڵاتیان پابەند نەبوونیان بە ڕێنماییەکان تاوەکو ئێستا هەشت هاوڵاتی لە ڕووبارەکانی دەڤەرەکە خنکاون بەرگری شارستانی بەردەوام ڕێنمایی بە هاوڵاتیان ئەدەن خۆشیەکانی خۆیان تێکنەدەن بە تایبەتی کەوان بۆ گەشت و سەیران دێن مناڵەکانیان نزیک ڕووبار نەکەونەوە خۆیان مەلە لە ناو ڕووبارەکان نەکەن چونکە ڕووبارەکان لێژن و بۆ مەلەکردن گونجاو نین سەرەڕای ئەمەش چەندین هاوڵاتی لە کاتی مەلەکردندا سەریان بەر تاشەبەر کەوتووە و بریندار بوون و زۆر جارە گەیەنرێنە نەخۆشخانەکان بۆیە پێویستە هاوڵاتیان پابەند بن بە ڕێنماییەکان و گەشتەکانی خۆیان تێکنەدەن بەهۆی. مەلەکردن و نزیکبوونەوە لە ڕووبارەکان. هەروەها سەبارەت بە کەشوهەوای دەڤەرەکە، بەپێی پێشبینییەکانی کەشوهەوا، لە چەند ڕۆژی داهاتوو پلەکانی گەرما لەم ناوچەیەش بەرەو بەرزبوونەوە ئەڕوات. لە ئێستادا پلەی گەرما لە ناحیەی خەلیفان 37 پلەیە، بەڵام بەپێی ئەو پێشبینیانەی کەشوهەوا کە هەیەتی لە ڕۆژانی داهاتوو پلەکانی گەرما بۆ 44 و 45 پلە بەرز دەبنەوە، هەروەها بەبوونی کەمێک خۆڵبارین، بەڵام خۆڵبارینەکە زۆر هەست پێکراو نابێتن، بە ڕێژەیەکی زۆر کەم دەبێتن. بەڵێ ئەمە زانیارییەکانی دەڤەری سۆران بوو. زۆر سپاس بۆ پەیامنێرمان کاک ئازاد ئۆمەراوایی لە سۆرانەوە لەگەڵمانا بوو، سپاس بۆ زانیارییەکانت. دەچمە پارێزگای هەڵەبجە، هاوکارمان سامان فەتاح. هاوکار سامان سڵاوی خوا لێبێت.